کۆمپانیا چون هەندێک مەکائین و ئامرازی کشتوکاڵی دێنین و پێویستمان بە هاوکاری وتم بەسەر چاوی من ڕێنماییمان هەیە، وەرن وەرنە وەزارەت، بەشی خدماتیشمان هەیە، هەموو شتێکتان پێ دەڵێین. پێیان وەڵا گوتیان بۆیە کە شتەکە سەریع بێوانە حەز دەکەین ئەویش تێدا بکەم، من چۆن تێدا بم، هەر ویستم قسەکەی باش بکە. پێیان وەڵا ئەگەر سەهمێک شتێک دەبوو، ئەمن گوتی ئا بۆیە ماڵی خۆم نەبا ئێستا دەرم دەکردی دەرێ، من چاشم دەدایی عەیب ناکەی، ئەمن یعنی ئەمینی ئەو خەڵکەم، خەڵک ئەمنی بە دەستخۆش داناوە لەو شوێنەی، ئێستا من بێم لە پەنا ئەوەی بێم خۆم دەوڵەمەند کەم لەگەڵ ئێوە شەریک بم. گوتم وەڵڵاهی ماڵی خۆم نەبا ئێستا دەرم دەکردی دەرێ چاش نەدەخواردەوە. مەبەستم لێ کا حاجی کازم، ئەمن هیچ جۆر ڕابیتە و پەیوەندیەکم لەگەڵ خەڵکەی نییە، هیچ. تەنها بەڕاستی دەمەوێت لەم وەزارەتە خزمەت بکرێت، خزمەتی خەڵکی فەقیر و هەژار بکرێت، بە تایبەتی جوتیار. چەند ساڵە هەر فەقیری مەزلوم بووە، مەغدور بووە، یعنی خاوەنێکی نەبووە، مؤسسەیەک نەبوو دیفاعی لێ بکە بە چاچی، یعنی حقیقەتەن ناکرێت. باشە ئەوان ئەو بەڕێزان تەبن، ئەگەر کابرا شتێکی تێدا نەبێت ئەوە چی هێندە سوورن تەبن، مانگێکە لێ تەکلیف لەم دەکەن. با فەلا، ئەگەر ڕاستە وەرە بەو تەریقی کە داوا لێ دەکەم، وەرە بەو تەریقی بێنە.